چونکە دوو خولی گرێدان درێژکراوەتەوە بەپی پەیڕەوی ناوخۆ بە مادە پێنج ئەڵێ لە ساڵێکدا دوو خولی گرێدان ممارەسایە کاپەڕەمانی کوردستان واتە بەپی پەیڕەو ساڵێک درێژکراوەتەوە هەرچەندە هەندێکی تر واتە سیریەکەن ئەڵێ دوو خولی گرێدان واتە دوو چوار مانگی بەڵام لە بینەکەیە دوو وەرزی تاتیل هەیە دوو دوو مانگی پشوو هەیە کەواتە ساڵێکی ڕێک تا چەند ئێستا تەمەنی پەرلەمان دیارگی مانگی چەند تا شەشی یانزەی 2020 بەڵام لە ڕاستیدا هەردۆخەکە بۆ جۆرە بووکە هەڵبژاردن نەکرا من بەڵام اتفاقی سیاسی نەبووکە سەرلەر بەڵێ اتفاقی سیاسی یەکێتی پارتی ئەو لایەنانەی تر یەکگرتو لایەنەکانی تر اتفاق بۆی کاڵبژاردن دوا بکرێ حتمان کاکی من خۆ کێ لەناو پەرلەمانی کوردستان دەنگی داوە بۆ درێژکردنەوەی ماوەی پەرلەمان